لە ڕاستیدا دەمەوێت پیرۆزبایی لێ بکەم. پیرۆزبایی لە جێگری سەرەوە کامێلە. هەرێز دەکەم بۆ ئەم هەڵبژاردنە. لە ڕاستیدا پیرۆزبایی لە سەرۆکی هەڵبژێدراوە جۆ بایدن و جێگرەکەی کامێلە. هەرێز دەکەم. سەرۆکەکانی جیهان پیرۆزباییان کرد لە جۆ بایدن. لە نێویشاندا سەرۆک وەزیرانی بەریتانیا بۆریس جۆنسن و سەرۆکی فەرەنسا ئیمانوئل ماکرۆن. بەڵام لە ناخۆی ئەمریکادا چیرۆکێکی جیاواز ڕاگەیەنراوە. گواستنەوەیەکی هێواشی دەسەڵات ڕوودەدات بۆ گەڕی دووەمی ئیداری ترامپ. مایک پامپیۆ گەورە دیبلۆماتی وڵاتەکە ئەنجامی هەڵبژاردنەکان ڕەدەکاتەوە. داواکەی سەرۆک دانەڵد ترامپ دووپا دەکاتەوە بژاردنەوەی دەنگە یاسایەکان بەتەنها ئەوەش زاراوەیەکە بەکاری دەهێنن بۆ ئەو تۆمەتە بێبنچینانەی دیموکراتەکان هەڵبژاردنەکەیان دزیبێت. هیچ بەڵگەیەکی نییە بۆ پشتڕاستکردنەوەی ئەوەی سەرۆک یان وەزیری دەرەوە پامپیۆ دەیڵێن. ڕۆژی سێشەممە بایدن دەڵێت کە ترامپ نایەوێت دان بە ئەنجامەکاندا بنێت. ئەوە تاڕادەیەکی زۆر مای شەرمەزاریە. لە ڕاستیدا ئەوان ئامادەی ئەوان نییە لەم قۆناغەدا دان بنێن بە سەرکەوتنەکەی ئێمەدا. بەڵام کاریگەری ئەو تۆیان نییە بۆ پلانەکانی ئەوەی ئێمە دەیکەین تاوەکو بیستی مانگی دوانزە. تەنها ژمارەیەک لە ئەندامانی ئەنجومەنی پیرانی کۆماری پیرۆزباییان لە بایدن و جێگرەکەی کامێلا هێرس کردووە. هەروەها سەرۆک جۆرج دەبلیو بوش دوا سەرۆکی کۆماریەکانیش. بەڵام سەرکردەکانی حزب پشتگیری ترامپ دەکەن. سەرۆک ترامپ لە سەداسەت مافی ئەوەی هەیە بە تومەتی سەرپێچی چاوبخشێنرێتەوە بە ئاکامەکاندا و دەتوانێت بژارە یاسایەکانی بخاتە ڕوو. شارەزایەکی ئیستراتیژی کۆماری لەو باوەڕەدایە زۆربەی کۆماریەکان بە نهێنی دانیان بەوەدا ناوە کە بایدن سەرۆکی داهاتوو دەبێت. بەڵام ئامادەنین ڕوبەڕووی ترامپ ببنەوە. بەپێی حساباتەکانی کاری حزبی نایانەوێ پێچەوانی ترامپ بوەستنەوە کە دەتوانێت بە تویتێک تووڕەبوونی نیوەی کۆماریەکان بجوڵێنێت. کەسیش ئەو سەرێشەی ناوێت. دەستکراوە بە دروستکردنی ئامادەکاری ئاڵوگۆڕی دەسەڵات لە بیستی کانونی دووهەم. بەڵام بە فەرمی گواستنەوەی ئەو دەسەڵاتە دەست پێ ناکرێت تاوەکو ئەو بەرپرسەی کە ترامپ دایناوە بۆ خزمەتگوزاری گشتی فیدرالی ڕای بگەیەنێت کە تا ئێستا نەیکرد. شارزاییەکی هەیە لە کۆشکی سپی و بیروکراسی بەشی جێبەجێکردن کە چۆن بەڕێوە دەچێت. لەبەر ئەوە تیمێک بە ئەو ڕادەستکردنە ئامادە دەکات. هەمووشیان لەوانە دەبن کە شارزاییان هەیە لە واشنگتن. ڕۆژی سێشەممە تیمەکەی بایدن ناوی ئەو کەسانیان ئاشکرا کرد کە سەردانی ئاژانسە حکومییەکان دەکەن بۆ یارمەتیدانی مسۆگەرکردنی ڕادەستکردنی هێمنانەی دەسەڵاتەکان.